ئێرە مزگەوتی گەورە و مەرقەدی کاگ ئەحمەدی شێخە لە سلێمانی. بەشێک لە هەژار و نەداران بەڕیز وەستاون بۆ وەرگرتنی ژەمە خواردنێک. لێرە ڕۆژانە خواردن بۆ زیاتر لە هەزار کەس ئامادە دەکرێت و لە ژەمی نیوەڕۆ و ئێواراندا دابەش دەکرێت. لێرە خواردن ڕۆژانە ئەیەن هەموو ڕۆژێ. ڕۆژان جوعمان گۆشت و برنجە، ڕۆژانی تر تێشتی تر ئەیەن، هەموو ڕۆژێ خواردن ئەیەن. خواردن وەرگێ هەموو کەس لێرەوە دادەخوا، زۆربەی لێرە دادەخوا. ئەوەی کە دوکاندار و هەبی لێرە دادەخوا. ئامادەکردنی خواردن دەگەڕێتەوە بۆ سەردەمی کاگ ئەحمەدی شێخ کە لە سەدەی نۆزدەهەم داژیەوە. لە ساڵی 1990ەوە دووبارە نەریتی خواردن ئامادەکردن دەستی پێکردوەتەوە. ئامادەکردنی خواردنەکە لەسەر ئەرکی خێرخوازان و بەشێکیشی لەسەر ئەرکی تەکیەی کاگ ئەحمەدە. ئەم خواردنە لە سەرەتاوە کە ئەم چێشخانەیە کراوەتەوە لە زمانی حاجی کاگ ئەحمەدی شێخا بۆ فەقیر و هەژارانی ئەم شارە وە بۆ کەسانی کە لە شوێنانی ترەوە ڕووەکە نە شاری سلێمانی غەریب و خەڵکێک کە خەڵکی ئێرە نین لەم چێشخانەیە خواردنیان خواردووە. لە ئەوڵەوە لە سەرەتاوە کە دروست کراوە هەر بۆ فەقیر و هەژاری شار دروست کراوە بۆ خەڵکی غەریب دروست کراوە. ئێستاش هەر بەردەوامە بەو شێوەیە بۆ خەڵکی فەقیر و هەژار. ئەرکی خواردن حازرکردنەکە خەڵکێک لە مەطعەمە هەندێکیان دامەزراون و هەندێکیان خەوبەخشن خواردنەکە دروست دەکەن. بەڵام ئەوەی کە یەد بۆ ئێرە و خواردنەکەی کە یەد بۆ ئەم مەطعەمە بەعام خەڵکی شار خێرخوازانی شار بەشداری تیاکەن و دەوریان هەیە ئەوانش. بەهۆی زۆری ڕێژەی هەژارانەوە ئەو خواردنانی ڕۆژانە ئامادە دەکرێت هیچی نامێنێتەوە و دەخڕێت. هەرەمەش نییە لە کاتی مەراسیم و بۆ نائینی و کۆمەڵایەتیەکاندا لە مزگەوتی گەورە و تەکیەی کاگ ئەحمەدی شێخ خواردن ئامادە دەکرێت.